ئێمە ئەمڕۆ لەم بارودۆخە هەستیارەدا کە هاوکاتە لەگەڵ ئۆپەراسیۆنی ئازادکردی شاری مۆسڵ و بە بەشداری ئەزیزان و ڕۆڵەکانمان لە هێزی پێشمەرگەی کوردستان کۆ دەبینەوە. لەبەر ئازایەتی و قارەمانەتی ئەوانە کە ئێمە لێرە دەتوانین بە ئازادی و سەربەرزی ئەرکەکانی خۆمان ڕاپەڕێنین و بەردەوام بین لە خزمەتکردنی کۆمەڵانی خەڵکی کوردستان. ئێمە ئەمڕۆ بۆ بەدیهێنانی ئەرکێکی زانستی و نیشتیمانی گرنگ کە ڕاگەیاندنی ڕیزبەندی زانکۆکانی هەرێمی کوردستانە کۆبووینەتەوە. خۆشبەختانە ئەوە دوو ساڵە وەزارەتی خوێندنی باڵا بە پۆلێنکردنی زانکۆکان و ڕیزبەندیکردنیان کەشێکی کێبڕکەی تەندروست و زانستی لە نێوان زانکۆکانی هەرێم خۆڵقاندووە کە جێگای هیوا و دڵخۆشیە. بەڵام ڕیزبەندی زانکۆکان تەنها نمرە پێدان و پۆلێنکردن نییە، بەڵکو پشت بە پێوەری جیهانیەکان پرۆسەیەکی زانستییە کە بەرەنجامی هەڵسەنگاندن و چاودێری و وردبینیکردنی کواڵەتی و ئەدای زانکۆکانە و دواجار زانکۆ سەرکەوتووەکان هان دەدات پارێزگاری لە پێگەی خۆیان بکەن و ئەوانەش کە بە هەر خۆیەک پلەی مامناوەند و نزمیان بەدەست هێناوە دەخاتە بەردەم ئەرک و پێداویستی بۆ بەدواتا چوون و هەڵدان بۆ گەشە سەندنیان. لە دنیادا نەک تەنها زانکۆ بەڵکو هیچ پرۆسەیەکی زانستی و ئاکادیمی و مۆدرن بەبێ هەڵسەنگاندن و پێداچوونەوە نیەوە. هەڵسەنگاندن کۆڵەکەی گەشە سەندن و پێشکەوتن و دەرخستنی لایەنی باش و خراپە، خاڵی بەهێز و لاوازە، بەو مەرجەی بەپێی پێوەری زانستی و بابەتیەکان ئەنجام بدرێت و بنەماکانی لای کێبڕکێکارەکان ڕوون بێت. هیوادارم ئەم کێبڕکێیە تەنها لە کەرتی خوێندنی باڵا ئەنجام نەدرێت، بەڵکو لە ئایندەدا هیوادارم لە تەواوی پرۆسەی پەروەردەدا بێت و لەسەر ئاستی گونجاو و زانست هەموو قوتابخانیەکانی کوردستان بەم پرۆسەیەدا بڕۆن. نەک هەرەوە لە زۆرێک لە وڵاتانی جیهاندا تەنها کەرتی خوێندن و خوێندنی باڵا نییە کە بەم پرۆسەیەدا دەچێت، بەڵکو زۆربەی کەرتی جۆرە و جۆرەکانی تریش هەڵەسەنگێنرێن. بێگومان مافی هاوڵاتیە ئاستی ئەو دام و دەزگایە بزانن کە خزمەتیان پێدەگەیەنن. بەڕێزان ئەوەی ئێمە ئەمڕۆ لێرین گفتوگۆیە لەبارەی ڕیزبەندی زانکۆکان. گرنگە تەنها زانکۆکان وەکو دامەزراوێکی ئاکادەمی پۆلێن نەکەین، چونکەن تەنها ئەوە گرنگ نییە خوێندکارەکانمان چی فێر دەبن و چۆن فێری دەبن. گرنگە بزانین چی لەو ئەزموونە دەکەن کە لە زانکۆکانە بەدەستی دەهێنن. زانکۆ دەبێ خوێندکار ئامادە بکا بۆ قۆناغی دوای تەواوبوونی خوێندنیان، نەک تەنها فێرکردنی نەزەری، بەڵکو بە پراکتیکیش دەبێ خوێندکارەکانمان شارەزایی پەیدا بکەن لەو بارانەی کە لێی دەخوێنن. بۆیە لێرەوە خۆشحاڵی خۆم دەردەبڕم بۆ بەشداری و هەماهەنگی زۆرینەی ئەو زانکۆانەی کە لێرە ئامادەن ئەمڕۆ لە بەرنامەی ڕاهێنانی تواناکانی حکوومەتی هەرێمی کوردستان کە لە وەرزی هاویندا ئەو خوێندکارانەی کە لە زانکۆکانە دەخوێنن ئەچن لە کەرتی تایبەت ئەوەی کە لە زانکۆکانە فێری دەبن بە پراکتیکی کاری لەسەرا ئەکەن. هیوادارم کە لە ئایندەدا بەرنامەی ڕاهێنانی تواناکان و هاوشێوەکانی و کاری پراکتیکی بەگشتی یەکێک بێت لە پێوەرەکانی هەڵسەنگاندنی زانکۆکانمان. لەو کاتێک کە ئێمە لە کابینەی هەشت دەست بەکار بووین، چاکسازی وەزارەتی خوێندنی باڵا یەکێک لە ئەولەوێتەکانمان بووە. بۆیە لێرەوە بەناوی سەرۆکایەتی ئەنجومەنی وەزیران دەستخۆشی لە وەزیر و تەواوی ئەنجومەنی وەزارەت و ستافی وەزارەتی خوێندنی باڵا دەکەم بۆ ئەو هەنگاوانەی کە ناویانە لە پێناوی چاکسازی، بە تایبەت لە هەوڵەکانیان بۆ بەستنەوەی کەرتی خوێندن بە بازاری کار. کوردستان سوود لە خوێندکاری ژیر و بەهرەمەند نابینێت ئەگەر هەلی کاریان بۆ نەڕەخسێنرێت. بۆیە بەردەوامبوونی هەوڵەکانی وەزارەتی خوێندنی باڵا و وەزارەتی پەروەردە و وەزارەتی پلاندانان و بازرگانی و وەزارەتی کار و کاروباری کۆمەڵایەتی و هەماهەنگیان لەم بارەیەوە بەرز دەنرخێنین. هەنگاوی یەکەمیش لە پێناوی ئەم ئامانجە گونجاندنی پرۆگرامی خوێندنە لەگەڵ بازاری کاری ئەمڕۆمان. تەرکیزی زانکۆکانمان دەبێت گونجاو بێ لەگەڵ پێداویستیەکانی کوردستان. ئەمڕۆ چیمان پێویستە؟ سپەی چ جۆرە شارەزاییەکمان دەوێت؟
سردمک هر خوینکارک نمره برزی بوایا چاوی لکرتی تندرستیه بو. هرچنده همیشه پیویست من به پزشکی باشته بید، بلام امرو بقدر پزشک پیویست من به چند آبوری ناسه کی شارزه هیا تاکو حوکار من بن لدارش نوی سیاستی کی آبوری گنجاو. اما سر رای سرجم پسپوری کانی تر. که باسی کردستان دکین وکو ولاته کی کشتوکالی، باراس گو بین لگل خومن، آیا زانستی اندازیاری کشتوکالی من لأستی پیویسته یا نه؟ لحرمک دا که پر لشوی نوارو نوچه گشتو گزاری و دکرت او کرتبه به سرچاوه کی گرنگی دا هات بو بازارو آبوری کردستان چند در چوی زنکو من لبشی میجو یا لبشی تری پیوندی دار؟ دتوانن میجوی قلای هولیر من بو شرح کن به پروسه کی زانستی؟ اما جگه لبوارکانی تر که گرنگن با کردستان وکو نوتو گازو پیش سازی سامن سرشتی کن. ارکی وزارتو زنکو کانه ام پیوندیه لنوان خویندنگا کانیانو بازارو اولویت کانی کردستان به حزب کن. بویا هیوادارم بردوان بن لم ارکا قرصتان. لپال همو امانه دا. دبه همو لایک حوکار بن. تاکو هیبتی زنکوکان من وکو شوینی فیربونو ناوندی اکادمی بپارزین لدستی وردانی حزبی سیاسی. دبه دور بکوینوا لسر دانانو لادانی برپرسانی زنکو و پروفیسور و کسانی اکادمی لسر بنمای ولایان بو ام حزبیان حزبی که دیگه. پار سال هر لمبونه دا باس من لأهمیتی نهشتنی قبول مرکزی کردو، باس من لسستمی که جای کردنوی کرد که چون خوینکار با آرزوی خوی بشی دلخوازی خوی حل بجارد. خوشحالم که امسال بر رجی 25% زنکو کن سرپش کراون خوینکاران لدروی قبول مرکزی ور بگرن. پاش جای گیر کردنی ام مبدأش دبید نهیلین واسطه و واسطه کاری ام هنگاوه تیک بداد. لیرشتا جی خویتی دستخوشی لوزارتی خویندنی بالا بکین کلری هاوکاری کانی دامزراوی چنیکاو دامزراوی ریزبندی زنکوکانی المانیا و ایتالیا بو تخاونی سیستمکی الکترونی که سرجم داتا کانی زنکوکان تدایو ام الکترونی کردنش کاتو توانای کی زور من بو دگرینه توا بو من رونه کلم سردما سود ورگرتن لتکنولوژیا نک تنها هو کاری که بو اوی خیراتر ارککان من جب جب کین بلکو ریگا چاره که بو اوی باشتریش ارککان من جب جب کین امرو سرباری کشی اداری و داره یکان من حکومتی هرم تاراده اک پشتی بستوه به تکنولوژیای نوی تاکو حکومرانی اکی درستر پیشکش بخلکی کردستان بکین لرگای تکنولوژیا و به پیرو کردنی سیستمی که بایومتری و تومار کردنی گشت موچخوری کردستان حکومت نک تنها کاردکا بو اوی دو موچه و سه موچه نایاسی نهیلید نک تنها دتوانین موچخوری وحمی نهیلین بلکو دتوانین ملاکاتی همو وزارتکان چاک بکینوا دتوانین لرگای ام برنامه ای که دستی پیکراوا پروسه پیدانی موچه لپروسه که دستی و آلوز که استا هنده جار 27 روش دخاینت بگوریم با پروسه که الکترونی که با کلیک که دگمه که موچه موچه خوران لچن روش دا راستو خو بنیرد با سر حساب که بانکی او موچه خوران لهر بانکی لهرمی کردستان هر بمبونه شوه داوال همو هاولاتیان و موچه خوران و فرمانبران دکین که بشتاری کردنی جدیان هبه لم پروسی تومار کردنی بایومتری و با الکترونی کردنی موچه ام برنامه کی استراتیجی نشتیمانیه که هنده کشی گورمان با چهره سردکات کار زوره که انجامی بدین زنکش رولی خوی هیا لم ارکا پیروزانه بلام ایم لیره تیدگین که با هوی قیرانی دارایی و بایکوت کردنی پروسی خویندنه و رنگ بشک لزنکو کن نه انتوانی به او است تومار کن که لخویان در راده بینن بلام ابت ام پروسی هانیان بداد بکنه و که برکی اکی به هیزه و اوان با برز کردنوی توانای زانستی کن حول بدن و ایمش لری چار سر کردنی گرفتی دارایی و تکشکندنی استنگ کن و هاوکاریان بین همو من دزانین که بشک
لم نمرکانی او ستاندرد جهانیه بو ریز بندی زنکو کان پشتی به بسراوه لسد بنمای او جمو جولو چالاکیانه که خوین کارنده ایکن بو یداوال همو زنکو کانده کم حول بدن خود دی خوین کار بکنه سنتری پروسی خویندن من دلنیام که هزاران خوینکاری لی هاتو بهرمند من هیا که تنها پیویسیان به دست گرتنه بو اوی لی هاتوی خویان لحمو بارکانده بسلمیننو ببنه کولگی بحیز کردنی آینده لکو تایده هیوادارین زنکو سرکوتوکان لسر لوتکی سرکوتن پال ندنوا و اویان لبیر بید که سرکوتن که لسرکوتن گرنگتر پارزگاری کردنه لو سرکوتن و او زنکو کانی تریش ام حل سنگاندنا بکنه درفتک بو پیشکوتنی خویان و برس کردنوی آستی خویان هر شاد و سربرز و سرکوتو بند سپاس زور زور سپاس با جناوی کبیر